بەرامبەر زیادکردنی بڕی باجی نوێکردنەوە و وەرگرتنی مۆڵەتی کارکردنیان بەشێک لە کاسبکاران و پیشەوەرانی شاری کەرکووک گرتبوونەوەی کیان ئەنجامدا و داوایان لەلایەنە پەیوەندیدارەکان کرد بەو بڕیارەدا بچنەوە و چارەسەری کێشەکە بکەن. سەرۆکی لقی کەرکووکی سەندیکای کرێکارانی کوردستانیش وێڕای پشتیوانیکردنی لە داواکاریەکەی کاسبکاران و پیشەوەران ڕایگەیاند. هەموو هەوڵێکیان دەخەنەگەڕ بە ئامانجی چارەسەرکردنی ئەو کێشەیە. لا بەرامبەر زیادکردنی بڕی باجی نوێکردنەوە و دەرهێنانی مۆڵەتی کارکردنیان بەشێک لە کاسبکاران و پیشەوەرانی شاری کەرکووک گرتبوونەوەیەکیان ئەنجامدا و ڕایانگەیاند. باجی نوێکردنەوەی مۆڵەتی ساڵانە کە سەد لە سەد زیادی کردووە و ئەرکی سەرشانیانی قورستر کردووە و لە توانایاندا نیە بڕی ئەو پارەیە بدەن بە حکومەت، بۆیە داواکارن لەلایەنە پەیوەندیدارەکان هاوڕێیان لێ بداتەوە و پێداچوونەوە بە بڕەکەدا بکەن و شێشەکانیان چارەسەر بکەن. ئەوەی حلاقی ساڵانە 1.3 ملیۆن بدا، ئەوەی مەتعامیە 2 ملیۆن بدا، ئەوەی شەربەتە 3 ملیۆن ساڵانەیەتی بەلەدێ زبڵ فرەدی لەم شارە بەلەدێ لێسێنێ حکومەت پارە لێزێن. باشە حکومەت دەبێ خەڵک بەخێوکیان خەڵک حکومەت بەخێوکا، بەس لەم شارە بەعەکسەوەیە. لەم شارە دەبێ خەڵک حکومەت بەخێوکا، حکومەت ئەگای لە خەڵک نییە. ئێمە ئەمانەوەی یەکەم شت زەریبە لەسەرمان نەبێنێ. ئێمە مەجموع ئەیەژین دوکانمان گرتووە بەکرێ، دوکانم کرێیە، خانوم کرێیە، ساحێب سێ مناڵم، نانازگەکە بە زۆر دەریەکەین. یعنی ئیشەکەەوەە نمەوە لە بازار تا تۆ بدانشی کۆڵێک زەری بە بدەیت. ئێستا پارەی ئاوم لێسەنێ ئەی خەمە سەر چاو لەبەر ئەوەی من ئاو سەرفەکەم پارەی ئاوەدەم بەلە دێ پارە لێسەنێ پارەی ڕەسیف و جاداد لێسەنێ. ئەوش مشکلە نییە. ئەچی ئەلێ بڕە پشتگیری زەریبە بۆ من بێنە، پشتگیری زەریبە ئەڕێ بۆ زەریبە 3 ملیۆن و 4 ملیۆن دینار دەرێچێتن. 50,000 دەستی پێگرت زۆر زۆر گەورەترین زەریبە بگەشتە 100,000. بەڵام ئێستا بەبێ هیچ بەرنامێک بێ ئەوەی ڕەشای خەڵکی فەقیر و دام هەژارەکان بکەن زیان کردووە. لە ملیۆن دەستێکا تا 5 ملیۆن بێوی کەس بزانێ پارەی چۆ هاتوو بۆ چۆ ئەڕوا، کێم قەرارەیە، کێم بڕیارەیە، کەس نازانێت. سەرۆکی لقی کەرکووکی سەندیکای کرێکارانی کوردستانی ژێ ڕای پشتیوانیکردن لە داواکاریەکانی کاسبکاران و پیشەوەران ڕایگەیاند. هەموو هەوڵێکیان دەخەنە گەڕ بە ئامانجی چارەسەرکردنی ئەو کێشەیە، چونکە داواکارەکانیان ڕەوایە و پێویستە حکومەت هاوڕێی جددیان لێ بداتەوە. وەکو لقی کەرکووک کرێکاران داواکارەکانیان زۆر بەڕەوا زانین و ئەوە نیە بۆ یەکەم جارش بێ یەکەم ساڵش بێ. ئێمە زیاتر لە 3 جاهەتای سێ یاداشمان داوەتە بڵێ پارێزگاری کەرکووک بە حەقیقەت لە بینی دایرەکان هاتای سەد تەنسیقێکی وەها نەبووە. بەڵام هەر ئەوەی پێشەوە ئەم کاتێک کە بێمە ئێرە پەیوەندیم کرا ئەنجومەنی پارێزگاوە، ئەوان لژنەیەکیان دروست کردووە بۆ کەمکردنەوەی ئەو ڕۆتینانە و ئەوەی کە خۆتان شاگەدارنەوە هاوڵاتیان کەرک شارەکە شاگەدار بۆ چەند ڕۆژێکە ڕۆژانە بەرنامەیان هەیە ڕۆژی لە دایرەیەک هەوڵی ئەوە درێت کە ڕۆتینەکان کەم بکرێتەوە. لە شاری کەرکووکدا زیاتر لە 3000 پیشەوەر و کاسبکار هەیە و لە ئێستادا بە بڕیارێک باجی نوێکردنەوە و دەرهێنانی مۆڵەتی ساڵانە زیادی کردووە. کاسبکارانیش ڕای دەگێنن توانای دابینکردنی ئەو بڕەپارە زۆرەیان نییە، بۆیە داوا لەلایەنە پەیوەندیدارەکان دەکەن هاوڕی جددی لە شێشەکانیان بدەنەوە. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.